کاکی ئازوتێ براکەم جووتت شانگۆڵێ تواکەت ڕازیانە ئەی وای خەرێمە ئەونێ گۆیۆڵێ ڕێو کاکی ئەو ڕێوار وەی وەی ڕێگام کوێستانە دەچمێ بۆ بۆکەن ئەی وەی گۆڵ لەو ئێرانە. ئەمن وەی کاکی جووت یار براکەم جووت بێکا. سڵاوتان لێبێ و ئەم کاتەتان باش. هاتوومەتە پارێزگای هەڵەبجە، ئەم جارەیان هاتوومەتە لای کەسایەتیەکی ماندوو، کەسایەتیەک کە دەست و پەنجە و ئەقڵە باشەکەی لە خزمەتی کورد و کوردستان و بەرهەمە خۆماڵیەکانی سەرف کردووە، هەوڵی یاوە بەرهەمێکی زۆر جوان و بەرهەمێکی تەندروست بخاتە نێو کۆمەڵگەی کوردیەوە و لەو نێوەندەشدا ببێتە ناسنامە و ناوێکی باش بۆ کورد و کوردستان. ئازاد کوردستانی، جوتیارە نمونەییەکە ئەمڕۆ لەگەڵمان دەبێت. علیکم السلام قوربان گیان، بەخێر بێیت سەرچاوەکانم، یاخوا بەخێر بێیت کاک ئازاد. سپاس بۆ جەنابت، تەبعەن مەمنون کە دەرفەتت پێیان دەرگات بۆ ئاوەڵا کردین بتوانین لەگەڵ جەنابتا هەندێک قسە و باس هەیە لەبارەی ئەم بەرهەمە خۆماڵیانە و ئەم کێڵگە جوانە و ئەو کارە جوانانەی کە بەڕێزتان دەیکەن قسەی لەسەر کەین. بەڵێ بەخێر بێن سەرچاوم. من درگام دایمە واڵایە، درگای من نابێ داخرێ. ئەوە هەر لە سنای قسەکانمانا ئەو پیاوە بەڕێزە، ئەو باخدارە ماندوونەناسە خۆی کرد بە ژوورا. بەخێر بێیت. یاخوا بەخێر بێی. درگام کراوەیە من. باش سپاس بۆ دەرگا کردنەوەکەت. ئێمەش هەر لەم دەرگا کردنەوەی جەنابتانەوە هەوڵمان یاخود پێمان خۆش بوو ئەو بەڕێزە لە پشت کامێرەوە نەوەستێت و ڕاستەوخۆ بێتە نێو بەرنامەکەوە. بزانم بەڕێزتان بە چ مەبەستێک هاتوون بۆ لای کاک ئازاد؟ بەڕێز دیاوەران، وەکو کاک ئازاد، وەکو ئەندازیارێک، وەکو جوتیارێکی نمونەیی، باخدارێک. بەڵێ. ناوی هەیە و مقابل لە مقابلەکانا زۆر ئەیبینین. منیش نەخۆشیەک لە زۆر باخەکانمانا هەیە، حەزم کرد کاک ئازاد بیبینێ و بزانین. وەکو تەخسیس کردنی نەخۆشیەک. بەڵێ. بەڵێ. با بزانم کاک ئازاد، پێم خۆشە لێرەوە دەست پێ بکەین. باشە ئەمە چییە؟ بەڕێزان ئەمە هی ئێستە نییە، ئەم پیاوە بەڕێزە ئەم نەخۆشیەی ناوە بۆ من. من کاتێ لە 2012 ڤیدۆم هەیە بۆ تاریخ، لە 2015 زانیم ئەم نەخۆشیە تەشەنە ئەسەنێ و قوتی میللەتەکەم لە ناوە با، زیاتر لە سەدەها ڤیدۆم هەیە لەسەر ئەم نەخۆشی کە ئەم پیاوە ئێستا گیری خواردوە بە دەستی و ئەم نەخۆشی ئەگەر حەزەکەی تەوزیحێکت بۆ بدەم با بزانی کە چ کارەساتێکی هێناوە بەسەر هەرێمی کوردستانا. لە ساڵەکانی 2000 بەرەو خوار تا 2010 لام وایە ئەو پیاوە لە هەموومان گەورەتر بێ و ئەشزانێ ئەم نەخۆشیە لە کوولەکە و خەیار و شووتی پایزا هەبوو. پێشتر هەبووە. پێشتر هەبوو. ئەم مێشە نەگریسە ئەیدا لە شەقەی باڵ لە دەریای ناوەڕاست ئەهاتە هەرێمی کوردستان پایزە گەشتە لای من زەرەری خۆی ئەدا و ئەڕۆی. ئێستە وای لێ هاتووە هەرێمی کوردستان ئەو کەش و هەوای نالەبارەی کە کانیاو و چنوورەی گوێسەبانە لە شەختاو لە بەفربارینا ئەمە کە ماڵێکی بۆ خۆی دروست کردوە لە ناو هەرێمی کوردستانا و هەمیشە ئەڵێم با ئێمە هەڵسین وڵاتی خۆمان خۆش بوێ و لەم نەخۆشیە کۆرۆنای دووهەمە ڕزگارمان بێ. ئەمە ساڵەکانی بەڵێ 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 ئەمە ساڵەکانی فەرقی چیە لەگەڵ کۆرۆنا؟ بێگومان ڕاستە. ئەو ئینسانی لە ناوە بردەم قوتی ئینسان لە ناوە با. کەواتە هەچ وڵاتی ئەگەر کەرتی کوشتوکاڵی نەبێ بڕوا ناکەم وڵات بێ. جاران یا ئەیا لە شەقەی باڵ کوردستانی جێیەڵا یا لە کوێستانەکانا ئەیبەست و لە ناو ئەچوو، ئێستە نایبەسێ، سەرما نەماوە، بەهار بۆ بە هاوین، هاوین بۆ بە زستان، زستان بۆ بە بەهار. کەواتە ئەو کەیە ئیشی خۆی ئەکا و ئەچێتۆ لە هەر شوێنێکا لانەی خۆی ئەبەسێ، لە ساڵی داهاتووە بە جەیشێکی کامل وێتۆ سەر ناو ئیشی خۆی ئەکا لە کێڵگەکانی هەرێمی کوردستانا. جاران پایز هەبوو ئێستە مانگی چواریش هەیە. کە لە مانگی چوارا نییە. سەیرکەن ئەم نەخۆشیەی ئەم پیاوە کە هێناوێتی ئەمەیان بگرە بێ زەحمەت. سەیرکە ئەمەشیان بگرە بێ زەحمەت. ئەمەشیان بگرە. ئەویان نەخۆشیەکی ترە. جیاوازە. ئەوە جیاوازە. با با باسێ لەمە بکەین. هەر لێرە پێتەڵێم هەر ئا لێرە لەم سێ هەنارە پێتەڵێم کامیان زووتر نەخۆشیەکەی گرتووە. جوانە ئه بزانم. کامیان لە مانگی شەشا گرتوێتی. کامیان لە مانگی حەوتا گرتوێتی و بە شوێن مانۆیە هەتا هەنارەکەش ئەگا هەر چزووی تێکا و کونی تێکا وەی گەنێنێ. ئیشی خۆی لەسەر. ئیشی خۆی ئەکا. بۆیە من هاوارم کرد ڤیدۆم هەیە بۆ تاریخ تۆڕی کۆمەڵایەتی شایەتە. وتم وەرن کاکە با ئێمە ئەمانە لە گۆڕ نێین دایپۆشین یا بیسوتێنین کەس بە گوێی نەکرد کەس ئێستە کۆمەڵێک خەبەری بۆ تۆ وەرن با بیسوتێنین یا وەرن با چیکەین تازە چاری ناکەی. جا سەیری کە با بیسەر و بینەر ئەمە ڕوون بێ لای کاک شوان لێرە هەنارێک هەیە وەکو مامۆستا ئەڵێت تەواو نەگەنیوە لە ناوە یانی زەفەری پێ نەبووە نەبردووە وایە کەم بەڵێ. بەس ئەمەیان زیاتر زەفەری پێ براوە باشە ئەمەیان کەمتر لەم دوانە زەفەریان پێ براوە و ئەو چییە ڤایرۆسە میکرۆبە چییە؟ ئەم وا ئەڵێ. باشە من وا ئەڵێم. بەڵام من ئەڵێم نا. بە پێی چاو من چاو حوکم ئەکات. نابێ چاو حوکم. وانیە؟ چاو حوکم ئەکات. دکتۆرێ دکتۆرە بە پێڵگی چاوا بزانێ بەردێ هەیە لە گورچیلە. من ئێستا هاتووم بۆ لای دکتۆرێکی ئەمەم بۆ چارەسەر کە. وانیە؟ من ئەڵێم چاو حوکمی من ئەکا. باشە لەبەرئەوە لێی نازانم. تۆ ئەوەیانت کرد بەوەی کە تازە تووشی بووە. من ئەڵێم ئەوە درە یەکەم جار ئەوە تووشی بووە. یەکەم جار تووش بووە. ئەمە ئا. بەس لە ناوە لێی یاوە. با من پیسە بی. با پیس بی. با پێ ئەمڕۆ ئەمڕۆ تەبیعەتمان وەرگرتووە. سەیکە. با بێتە پێشۆ. کاک ڕێباز وەریەگرە باشە. ئەمە یەکەم جار نەخۆشیەکەی گرتووە باشە تەنیا دنکێک نیە بیخۆین بەڵام تەبعەن عەلاقەتم بۆ دەربێن و ئەمە نابێ لێرا بکەوێ کا حاجی. ئەبێتەوە بە ئەمە نابێ لێرا بکەوێ ئەوە خۆ کامێرەکەی ناپێشۆ. باشە. باش. تەبعەن لە خەم خواردن لە سۆنگەی خەم خواردنی بۆ میوەکانی دیکە بەم شێوەیە دەست هاتە ناو با بڵێین گڵەکەوە ئەو دەنکە هەنارانەی کە کەوتوون کۆیان ئەکاتەوە و ئەیانخاتە ناو باشە لەش ساغ بیت. ئەمەیان بۆی هەیە دوو مانگ پێش ئێستە چزووی دابێ لێرە ئیتر بە مروری زەمان ئەگەر ئەم پیاوە نەیهێنایە بە چواردەورا لە ناوێ برد. بۆیە تۆ یەکەم جار کەوت و ئەوەیان وایە؟ ئەمانە ساقی زۆرە. ڕاست. کەواتە ئەمە ئومێدێک ماوە. ئومێدێ ماوە. باش. با بێینە ئێرە. ئەمە تازەتر تووشی بووە. سەیکە. ڕاست. ڕاست. کەواتە بۆیە بەڕێزان کاتێ من کە هاوارەکەم حەز ناکەم ئەمە بڕواتە دوبەی، حەز ناکەم بچێتە بەریتانیا و قەپێکی پیا بکا و لوتی بچێ بە گەنیویای بڵێ ئەمە بەروبومی جوتیارەکانە. هی بارمان ئەکات. بەڵێ. بەڵێ. بۆیە من هەمیشە هاوارەکەم با وا بکەین لەو بەروبومە جوانەی هەرێمی کوردستان کە چۆن ناسراوە بە دەرۆی وڵات، کە چۆن لە چەند وڵاتێک یەکەمی هێناوە، با ئێمە ئەم نەخۆشیە چارەسەر کەین. جوان. ئەگەر ئەم نەخۆشیە چارەسەر نەکەین قوڕ قوڕاگەمان ئەگرێ. باش کاک ئازاد پرسیارێک دێتە تخوا ئەو ئەو هەنارە لامە بە پرسیارێک دێتە پێشەوە ئێستا ئەم هەنارە هەندێک کەس. بەڵێ. بۆ نموونە لە شوێنێکە ئەم هەنارەی دێتە بەرچاو دەڵێ من ئەم لەتەی ئەخۆم ئەمەی فڕێیەم خۆ ئەم لەتەی گەنیوە بەڕای جەنابتان ئەم لەتە گەنیوە کاریگەری لەسەر ئەم لەتە کردووە؟ نا. یانی ئەم بۆ خواردن شیاوە؟ نۆشی گیانێ بێ گونجاوە؟ ئا. زۆر باشە. چونکە ئەگەر سەیرێ بکەی. تا ئێستە نەک هەر ئەمەش ئەمەش خراپ بووە، ئەمەش ئەگەر بێتە ئێرە، ئەها سەیکە کابرا بیکا بە ڕبەنار بە شەربەت هیچ کێشەیەکی نییە. گرنگ ئەوەی ئەو لایەی کە. ئێمە کوێ کێشەمانە؟ ئەم لا گەنیوە. ئێمە تەنیا ئەمە کێشەمانە. ئەها هێشتا بگرە نەشتۆتە ناوە زۆر. ڕاست ڕاست. جا بۆ لەبەر خاتری ئەم تۆزە جووتیارەکە هەنارێک زەرەر کە. ڕاست ڕاست. کەواتە یکەم بە ڕبەنار ئەمە لابە. ڕەحمەتێ لێ بێ بەس مەیخەرە خوارەوە با. نا نا نایەڵم نایەڵم. بەڵێ. دێینە سەر نەخۆشیەکی دیکەی هەنار. تەبعەن ئەمە هەمیشە لە تۆڕی کۆمەڵایەتی من ڤیدۆکانم بڵاوە کە ئێمە لەم وڵاتە شێمان نەماوە، ڕادەی شێ لە هەرێمان نەماوە. نەماوە و کاریگەری نەرێنیشی دروست کردوە. ئەبێ ئەم پیاوە چی بکا؟ بەڵێ. لە سەرما و گەرما من لە دوای پیکابێکۆ سوارەبم سەرما و گەرما. ئەگەر لە پیکابەکە لە دواوە بە پێوە بۆسم ئاوا هەردووکیان تەئسیرم تێکا. دروستە؟ هەم گەرماک. ئەگەر ئاوا دانیشتم لە پیکابەکە. تا حەدێک سەرماکە کەمتر ئەبێتەوە. شوێنەکە کپترە نە سەرما ببێ و نە گەرما. باشە. ئەمە جارێ باس لەمە نییە. بەڵێ. بەس ئا لێرەوە باس لەمەیە. باشە. ئەگەر ئەم پیاوە بەڕێزە من ماوەی پانزە 20 ساڵە هاوارەکەم دارەکانمان چەتری بێ لە خوای گەورە بەزیا بێت 95%ی باخەکانی هەرێمی کوردستانمان کرد بە چەتری بگرە ڕۆژهەڵاتیش. لە ژێر چاودێری ڕێنماییە. بەڵێ. بڕۆ ڤیدۆم هەیە 20 ملیۆن کەس دیوێتی. ئەمە ڕێنماییە. ئەمە خەڵکە و ئەبێ خەڵک شایەتی بدا. بێگومان. بە قسەی من من بۆ نابێ. خۆشم بینیومە. تەواو. بەڵێ. دوو، ئەم پیاوە لێرە دەردێکی هەیە. دەردەکەی چییە؟ ئەم هەنارە بەینەکانی ئاو ناخوا. باش. ئەگەر بەینەکانی ئاو بخوا کەواتە ئەم هەنارە فکرەیەکی تر هەیە گڕە و گەرمایەتە ناوی. ئەگەر ئەمەش نەبێ ئەم دارە بۆی هەیە بەرز بێ. بەڵام هەرچی سێری حاجی یەکەم دارەکانیشی چەتری کردووە بەڵام دوو کێشەی هەیە لێرە. ئەم پیاوە بەس ئاوەکاتە بنی. ئەها سێرکە. ئەمە پرسیارە بەڵێ بەڵێ. ئەگەر بێنە پێشۆ. ئەمە بۆ خۆی مۆزەخانەیەکی میوەیە ماشاءاللە. ئەم هەنارە لەگەڵ ئەم هەنارە فەرقەکە سەیرکە. بێگومان هەر بە ڕەنگیا دیارە. ئەم هەنارە لەسەر شێداریەک. وایە گەشە ئەکا. ئەم هەنارە لەسەر وشکیەک. وایە. ئەگەر ئەم پیاوە بەڕێزە هەڵسێ ئەم ئاوەی کە ئەیدێرێ ئاوێک بنەکەی دوو ئاو بەینەکەی تێگەشتی؟ وەکو شێداریەکە. ئێستە تۆ ئەم کراسە بوو تووەکەی. بەڵێ. ئەگەر ئوتووەکە هەڵمی نەبێ ناسووتێ؟ بێگومان. ئەوە هەڵمی نییە. ئەو نەخۆشیە دروست. ئەوە هەڵمی نییە. ئەمە پێی ئەوترێ نەخۆشیە زیانە؟ نا نا سەیرم کە سەیر کە میزەڵانمان هەیە تورتە هەوای تێکەی ئەتەقێ میزەڵانیشمان هەیە ئەسڵیە هەتا هەوای تێکەی گەورە ئەبێ ئێستە ئەمە لە کاتێکا ئیتر بەرەو گەلاوێژە ڕۆین و ئەمە زیاد کا فووی تێکرێ بەڵام پێستەکەی وەکو چۆن دەسێک لە خۆڵێکا ئەترەکێ و قڵیشە با ئەم پێستە ئەیەوێ گەورە بێ و شەقە با. جوانە. لەبەرئەوەی پێستەکەی سووتا. ئەگەر. ڕوونە وانیە؟ ئێ. ئەگەر پێستەکەشی نەسووتابێ پێوەی دیار نیە فەرموو سەیرکەن پێستەکەی پێوەی دیار نیە. ڕاست. بەس وەکو ئەم پێستە تەڕوتۆڵ نیە. نا. وانیە وەکو ئەم پێستە ڕەنگ و جوانی نیە. ئێستا بۆ نموونە لام وایە زۆرێک لە بینەران بڵێن کاک ئازاد خۆ ئەمە سوورە هەنارە با ئەوەش ئەو کۆمێنتەش نەیەڵین. بەڵێ. باشە؟ بەڵێ. زۆرێک بڵێ کاک ئازاد ئەمە سوورە هەنارە فەرقی هەیە لەگەڵ ئەو هەنارە منیش ئەڵێم باشە خۆ ئەمەیان لەوەکە. دروستە؟ بەڵێ بەڵێ. ئەی ئەم بۆن وایە؟ وایە ڕاست. شت نەسەلمێ نابێ. نا جوانە جوانە. بەسەلمانە. ئەوە ساڵێ ئەوە ساڵێ تۆ و میللەتەو بۆڕدا. نا دوور لە بەخوا جەنابت. ساڵێکی تر هەر یەخەت ئەگرێ. ڕاستە بە تەئکید. کەواتە ئەوە سوورە هەنارە بڵێین جوانە. بەڵام ئەم هەنارە شەقی برد. ئەی ئەمە بۆ شەق نابا؟ ئەی ئەمە بۆ ئەیسا ئەخرێتە بازاڕ؟ کەواتە با باسی با باسی ئەمە نەکەین. ئەمە لابەین لەسەر ئەم ئیشەکەی. کەواتە ئەم هەنارە ئەیبینی؟ بەڵێ. لەسەر ئەم شێیە. ئەم هەنارە لەسەر ئەم وشکەیە. لێرەوە داواکارم لە باخدارانی هەرێمی کوردستان و بگرە ڕۆژهەڵات چونکە من شتێکم و تۆ پانزە ساڵە بۆ تەئریخ لامە هەموو شتێک لە تەئریخا ئەنوسرێ کاتێک من ڤیدۆکان مێنمۆ کایە کە بیسەلمێنم بۆ ئەو بیرۆکانەی کە من پێش پانزە ساڵ وتومە. ئەوە هەڵگیراوە ئاگادار بن. وتومە جنوب ئەکەوێتە غەرغەرە. ئێمە ئەبین بە جنوب. ڕۆژهەڵات یەتە شوێنی ئێمە. پێنج ساڵی تر ئێمە ئەبین بە جنوب. ئێمە ئەبین بە غەرغەرە. ئەگەر ئاوا بڕوا وڵاتی خۆمان خۆش نەوێ، ژینگەی خۆمان باش نەکەین، دارم هەیە هەشت ساڵە عەمەلیاتم کردووە، چۆن ئەیەڵم کرمێکی حەفار دارێکی هەشت ساڵم لە ناو بەرێ. جا دوایی ئەچینە لای ئەو دار و درەختەی کە جەنابت ئیشی لەسەر کردوون. کەواتە ئەم پیاوە بەڕێزە با. بەس مەبەستم لە وەڵامەکانی ئەمیش بوو زیاتر. بەڵێ. پرسیارێک کە هەر لە باسی هەنارا دێتە پێشەوە تخوا عەفوم کە کاک ئازاد. من زۆر جار پرسیار یا ئەوەم وەرگرتووە دەڵێن هەنار ئەم دەمەی کرایەوە هەنارێکی باشە پێگەشتووە. ئەم پێوەرە بۆ هەنارێکی باش بۆ هەنارێکی خۆش؟ نا. پێوەر نییە. نا. بۆ؟ چی پێوەرە؟ سەیرکە. بەڵێ هەنار گوڵەکەی بکاتۆ هەنارێکی توێکڵ تەنکی جوانی باش. خۆ ئێستە هەنار هەیە بۆ دێنم گەلاوێژیشە ناوی ئەڵێی سپی بەفر گوڵیشی کراوەتۆ. بەڵام لە ئەسڵی کارا هەچ هەنارێک گوڵی کردۆ ئەوە توخماتێکی باشە نەک گەییوە. توخماتی باشە ئێ. خۆ ئیسەوە گوڵی سەیکە ئیسەوە گوڵی نەکردووە. پێوەرێکی گەییو بۆ نمونە من دەچمە باشە دەچمە دوکانێکی بەقاڵەوە. بەڵێ. ئەمەوێ لەم مودەیە کە هەنار پێ ئەگات و هەنار ئەکەوێتە بازاڕ یا دێم لە ڤستیڤاڵێکی هەنارا حەزم لە هەنارێکی باشە هەڵیبژێرم چۆن بزانم هەنارێکی باشم دەست کەوێت؟ سەیرکە. وتمان ئەمە تۆ وتو گوڵەکەی جوانە لەبەرئەوەی بڵێین گوایە گەیوە هەنارە؟ نەخێر. نەگەیوە. بگرە هەنارێکی ناشرینیشە. ناشرینیشە. بێگومان. ئەی گوڵەکەی نەکراوەتۆ؟ بێگومان. ئەی ئەم گوڵەکە نەکراوەتۆ؟ بەڵێ. خۆ نەگەیوە. ڕاست. باش. ڕاست. ئێمە ئەم ڕەنگە ڕەنگێکی تر ئەپۆشێ. ئەمە نامێنێ. ڕەنگێکی تر ئەپۆشێ. قۆناغێکی دیکەی هەیە. دوو قۆناغی تر. دوو قۆناغ باشە. جارێ لە پێشا با پێو بڵێم. ئەمە لە مانگی نۆ بەرەو ژوور ڕەنگێکی تر یەتەوە بەریا. لە پانزەی دە بەرەو ژوور بۆ یانزە وەکوو چۆن کەوێک خاڵە ڕژێ ئەمیش خاڵە ڕژێ. کاتێ ئەو هەنارە پێی نایە مانگی یانزە ئەبێ بە گەردنی کەوەکە چۆن خاڵی ڕشتووە. ئەو کاتە لێی مەترسە. باشە دەست پێ شتێکی کەش. بەڵام لەو کاتە لە مانگی یانزە ئەگەر ئەم گوڵە نەکرابوویۆ ئەوە هەنارێکی پێست ئەستووری بێ عەمەل نەک نەگەیوو. باش دەست خۆش. دەشلێن هەنار باران لێی با هەنارێکی خۆش و مزر و تەڕە. بەڵێ. وایە؟ بەڵێ. واقیعە ئەو قسەیە یا بەڵێ بەڵێ. عەشوایی کراوە؟ نا زۆر عەمەلیە بەڵام ئەوەمان لەفکر نەچێ ساڵی حەفتاکان و هەشتاکان ئەم قسە هاتووە باشە کابرا بۆ نمونە سەد هەناری بووە باش 200 بنی بووە فریای کەوتووە بە بەرچینەیەک بیخاتە بازار نەیەڵێ خراپ بێ ئێسە پیاوێکی ڕەنجدەری ئاوا سەد تەن هەناری هەیە ماشەڵا. یاخوا لەش ساغ بی. چۆن فریا ئەکەوێ ئەم سەد تەن هەنارە باران لێی با و یەکسەر ڕۆژی دووەم دەمە داتۆ. چونکە ئێمە ئەوەمان لە بەر لە هەرێمی کوردستان ئێسە پار کرێکار دەست نەکەو. بۆ هەنار ڕنین. پەنجای هەنارەکانمان تەقی بە دارو هەر لە ئەسنای پێنج پێنج ڕۆژە تەقی وا بکە حاجی فریای نەکەوتین ئەی کابرا مەسەلەن دانیشێ بە دیار هەنارێک و تا باران لێیە چۆن فریا ئەکەوێ سەد پیکا بخاتە بازار ئەمە یەک دوو هەر ئەو بارانە ئێمە توانین بۆی دروست کەین نەک بە بارین. لە ڕێگەی ئەو شێیەوە کە ئێمە پێشتر ڕەنگی جوانەکەین و لە ناو باخێکا شێی بۆ دروست ئەکەین. باشە من مەبەستمە بزانم کا حاجی جەنابە ئەناسێ ناناسێ سوتفە هاتووە کۆنتاکت و پەیوەندیتان هەیە نیە؟ نە بەخوا نە بەخوا نایناسم بەس ئەو منە ناسێ من عالەمەم ناسێ. یاخوا لەش ساغ بی جەنابت لە ئەوروپاوە خەڵک دێتە من چاوم ماچەکە قوربان ڕێزم هەیە جا ئەو لەفکر نەچێ ئەوە مامۆسای منە. یاخوا لەش ساغ بی یاخوا ئەوە گەورەی جەنابتانە. ئەو مامۆسای منە. ئوستاز گیان یاخوا بەخێر بێی کاک حاجی. چاوین. ئەی ئێستا پێش ئەوەی کە بێی تەلەفۆنت بۆ کاک ئازاد کرد؟ نەوەڵا. نەتکرد. بە تەماش نەبووم لێرە بێ وتم هەر سەرێک کردم ئەگەر لەوێ بووم باشە لەوێش نەبووم. یاخوا بەخێر بێی سەرچاو. ئەی چۆن ئەم هەنارانەت بەو شێوەیە هێنا نەخۆشەکانی ئەم هەنارانەت یانی کە زانیت نەخۆشن وتت دەمەوێ ئەم نەخۆشیە بیان بەمە لای دکتۆرێکی باش چارەسەرێکی باشی بۆ بکەن. بەڵێ بەیانی چوومە ناو باخەکە ئاوم لێنا. ئەو هەنارانم بینی بەو شێوە بێتاقەت بووم لە دەست. بێتاقەت بوو. ئینسان ڕەنجێکی زۆرە دەکا ئازاد خۆی ئەزانێ زەحمەتی زۆرە. ڕاستە بێگومان. مەسرەفی زۆرە زەحمەتی زۆرە بەڵام منیش کە بێتاقەت بووم وتم ئیتر ئەچم بەلای کاک ئازاد لەوێ یاخوا بەخێر بێی. لەوێش نەبوو ئەگەڕێمەوە ئیتر ئەوە بوو جەنابیشتان لێرە بوون و خاوەن جەنابی. یاخوا بەشداربێژە لێرە. یاخوا بەخێر بێی سەرچاو. ئێستە ئەو ڕوونکردنەوانەی مامۆستا ئازاد بە بەڕێزتی یا ڕوونن لەلات؟ ئەرەوەڵا زۆر. یانی بۆ چارەسەرکردنی ئەوەی کە دووبارە نەبێتەوە، بۆ نموونە باسی شێدارییەکانی کرد، باشە هەنارێکی شێدار، هەنارێکی تەڕ و تۆڵ، هەنارێکی مزر و خۆش دەتوانی بۆ ئایندە باشتر ئیشی لەسەر بکەی، وانیە؟ باشە. ئەگەر بتەوێ باشتر باشتر بیگەیەنین، با ئێمە پرسیارێکی لێ بکەین. باشە. تا ئێستە بەینی ئەم هەنارە ئاوت دێراوە؟ نەوەڵا. ئەها. ئەوە یەکسەر دێ سەیرکە ئێستا بۆ نا من من ڕۆژی وایە 500 دانە نامە و تەلەفونم بۆیە لەسەر چی؟ لەسەر ئەو قڵیشاندنە. ئێ منیش ئەزانم ئاو کەمە لە هەرێمی کوردستان. باشە کاتێ کە جوابی ئەدەمۆ بۆم ئەنووسێ کاک ئازاد ئاوم نییە ئەمە بە شێوازێکی تر سەرفێکە لەمەش زۆرتر. چۆن؟ چۆن؟ چاڵێکی کردووە شەڕە تفەنگی تیا بکە باشە چاڵێکی تێ کردووە بەرمیلی ئاوە خوا ئەمە ئاوی نییە ئەی بۆ هەڵنەسم دوو دەبە ئاو بکەمە بنی و هەشت دەبەکەی بکەمە بەینەکەی. بۆ شتێکی باشترم دەست کەوێ. تۆ لەسەر ئەم چیمەنتۆ شێدارە دانیشی باشە یا بچین سەر ئەو قیرە؟ بێگومان ئێرە. ها؟ بێگومان دە کەواتە لەسەر قیرە. ئەها. ئەگینا ئەمە ناتەقێ. ڕاست. کاک ڕێباز دەڵێ بۆ ئەمساڵ ئەمە چارەسەرەکرێ یاخود بیخاتە ساڵی کە. ئەگەر ئەوەی کە ڕەق بووە ئێستا بۆ نمونە کۆمەڵێک ئەڵێ کالیسیۆمی لێیە بەڵێ باشە بەڵێ. حەچی کالیسیۆم لە هەرێمی کوردستانا بیر لەوە چاری ناکا ئەها بۆ؟ وایە تازە تووش بووە. پەنجە وا لێ بکە ئەو کامێرە با بێتە پێشەوە. دەسێکی بەر سپلێت دەسێکی ماندوو. دەسێک کرێماوی و شێداری سپلێت نایەڵێ بتەقێ. دەسێکی ناو خۆڵ و قوڕ تەقیوە. دەستی بێنە پێش کا حاجی. سەیری کەن. شەقەکانی سەیر کەن. ئەمە ئەوە ناگەیەنێ من بەم پیاوە بڵێم وەڵا تۆ هیچ لە باران نیت نا ئەویش ئەگەر ئەو نەبێ من ناگەمە خەڵک. نا من من لێرەوە کاک ئازاد دەستێ ماچەکەم. ئەوە ناگەیەنێ چونکە ئەگەر ئەم نەبێ ئەوە ناگاتە هەرێمی کوردستان و بگرە ڕۆژهەڵاتیش. بەڵام ئەم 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 ڕوونکردنەوەیە ئەمە ئەگەیەنێ. دەسێ ماندوو، دەسێک بە شێوازێکی تر ماندوو. کەواتە پێستێک خۆرسووتێنەر، پێستێک خۆرسووتێنەر. باش منیش با پەیامی خۆم لێرەوە بگەیەنم. ئەم دوو دەستەی کە دەستەکانی ئێمە بە ناسکتر ئەزانن، هەردوو دەستەکە ماچەکەین. لەبەرئەوە ئەم دەستانە خزمەتی کوردستان ئەکەن، خزمەتی ئەو بەرهەمە خۆماڵیانە دەکەن کە دێنە نێو بازارەکانەوە ئێمە موحتاج ناکەن بەو بەرهەمە بیانیانەی کە تووشی نەخۆشی شێرپەنجە و نەخۆشە خراپەکانی ئەم سەدەیەمان ئەکەن. ئێمە دەستان ماچەکەین، ئێمە قەرزاری ئێوەن، یاخوا لەشتان ساغ بێت. ئەسڵەن منیش بە تۆم وتم ئەو دەستە نەبێ ئەو کارە ناگا. منیش دەستی ئەو پیاوە ماچەکەم. قوربانە بم گەورەی جەنابتان. ڕێزم هەیە. جا من زۆر لەسەر مەوزوعی یا بابەتی هەنارەکە مامەوە کاک ئازاد خۆ هیچ شتێک کە نەماوە لەسەر هەنارەکە چونکە من لەم لەسەر هەنار با ئەوە ئەوە ماوە ئەوە نابێ ئێمە ئاوا تێیپەڕێنین هەروا بە سادەیی. شتی کە ماوە؟ ناو ئەو عەلاگەیە بۆمبێکە. بۆمبە. ئەو بۆمبە نابێ بمێنێتەوە. باش پرسیاری کۆتایی لەولا جەنابت کە هەنارەکانمان بینی یا کەوتنە خوارەوە دەنکی هەنارەکان هەمووی بە دەست کۆ کردەوە و کردەوە ناو عەلاگەکە. ئا پێم وتووە بیگرە. ترسێ لەو ڤایرۆس و لەو نەخۆشی هەیە بڵاو بێتەوە لێرە؟ بڕوام پێ بکە ئەو باخەی من کەی بینی تەنیا یەک دنک گەنیوی تیا نییە ئەم قسە بۆ تەئریخەکەم با ئێوە هەر هەمووتان کەناڵەکان بێنۆ لە مانگی یانزە سەیری کێو باخە کەین بەڵام منیش تێیەکەوێ. تێیەکەوێ بەس بەو ڕێژە نا. پێنج ساڵی تر بەو ڕێژە. بۆ؟ ئەم هەنارە هەوێنە بۆ باخێ. بۆ خراپکردنی باخێ. باخێک هەوێنە بۆ گوندێ. گوندێک هەوێنە بۆ ناحێیەک. هەمووی لێ بدەن بۆ ڕۆژی خۆی. ناحێیەک هەوێنە بۆ شارێک. شارێک هەوێنە بۆ وڵاتێک. بێگومان. کەواتە من لە هەنارێکۆ هاوارم لێ هەڵسا 2010، پانزە ساڵ لەمەو پێش. هەمە ڤیدیۆیە بۆ تاریخ. کاکە من ئەم گەنیوەم دیوە لە خەیاری پایزەدا، لە ترۆزی پایزەدا، ئێستە خەیرە داوێتی لە هەنار؟ ڕاست ڕاستە. بۆیە چارمان نەکرد. ئێسە بە هەزارەها ڕیش سپی ئاوا. دێن و داوای چارەسەر دەکەن. چارەسەر لای من نییە. باش یاخوا لەش ساغ بن. قوربانت. لە هەناری شیرینا زیاترەوە ڕووە یا. زیاتر ڕووەدا لە لە زیاتر ڕووە. لە سێ شوێنا زیاتر ڕووەدا ئەمە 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 زۆر گرنگە ئاگادار بن داوا ئەکەم لەوانەی کە بە ئاوی زێراب ئێستە بەری هەڵەبجەی شەهید کە ئاوی زێرابە خوا زیاتری تیایە تەنانەت بگرە هەنجیرەکانیشیان ئەگەنێ. ئەوانەی کە قەل و قاز و مراوی ڕائەگرن، ڕیقنە ئەکەن، ئەترشێن، زێرابێ بە پاڵیانا ئەڕوا، ئەوەش هەوێنێکە بۆ باخێ. چونکە هەر باخێک بە ئاوی پیس ئاو بخوا، 50% و شەستی هەنارەکانی ئەگەنێ. پرسیارگەلێکم هەیە لەسەرەوە. بەڵێ. من ئەم بەشە بەجێ دێڵم. بەڵێ. سپاسی هەردووکاتان دەکەم. چاو ماچم. ئیشەڵا خوای گەورە کاری جەنابیشە ئاسان کا، بەرەکەت بخاتە ئەوەی کە پێ دوترێ ڕزق و ئەو کارانەی کە جەنابتان دەیکەن ئیشەڵا خوای گەورە هەمیشە ڕێگەیەکی باشتان پیشان بدات. سەلام. بەڵام یەک ڕێنمایە با پێی بڵێم. بەڵێ. ئێستە ئەڕۆی تۆ بۆ ئەوێ بەرەو نیوەڕۆ ئەڕۆین نانی نیوەڕۆ نەخۆی. بەڵێ. تا ئەمە کۆ نەکەیت و نەیخەیتە گۆڕ. ڕاست. نانی نیوەڕۆیان بۆ دانای. دەسی بۆ نەبەی بڵێ ئەمڕۆ بە ڕۆژووم ئێوارە نانەخۆم ئەمە چاڵێک ئەیخەمە چاڵەکە خۆڵەکەم بەسەریا ئەیشی شێلم و ئەگەر ئەوەش نەبوو چاڵە بۆ نەکرا شتێک بسووتێنە بیخە ناویان وردە وردە تا ئەوە باشترە ئەوە باشترە نان نەخۆی. من لەگەڵ من ئاخر چەکی دەسم دەرمانە لەگەڵ دەرمانا نیم من وەکو خۆم وەکو زانی چۆنە ئێمە مێشولەکانیشمان وا لێ کردووە بە دەرمان بڵێ ئێ بوون بە شێر بۆمان هیچ نایان کوژێ تێگەی بەڵێ بە هەزاران نەوع دەرمانمان لیاوە ئیسە مقاومەی هەیە بۆمان المهم ئاخر چەکی دەسمان دەرمان بێ. بەڵێ. چی سەیری خەسەخانەی هیوا و نانەکەلی یەکەم ئازارەکە زیاتر گریانم دێ. خوا ڕەحم بە هەموو لایە بکا. ئاخر چەکی دەسم دەرمان بێ. یەخوا دەست خۆش بێ. چاو ماچ. کەواتە ئەوە هۆکارێکە بۆ ئەوەی کە نانەکەلی و هیوا زیاتر بێ. ئێمە ئەبێ ئێمە ئەبێ کارێ بکەین شتێک بکەین شوێنی خۆی بگرێ. بەڵێ. لام وایە کاک حاجی ئەگەر دەرمانیشی نەکردبێ زۆرێک تەلەفونم بۆ کە ئەڵێ تا ئێستە شەش دەرمانی ئەوەم کردووە. چارەسەر نەکراوە. باش کاک ئازاد لەم بەشەیا پێم خۆشە زیاتر بمێنی چونکە بەشی کە هەیە گرنگترن و قسەی زیاتریش ئەگرنە خۆیان. من لە خزمەتم. خزمەت لە ئێمەوە. بیسەر و بینەر من لێرەدا لەم بەشەدا وچان وەردەگرم دەچمە لای بەشەکانی دیکە لەگەڵ مامۆستا ئازاددا. هەوڵدەدەم ئاشنای ئەو کارە کشتوکاڵی و کارە دانسقانە بم کە بەڕێزیان دەستیان ناوەتێ. لەگەڵمانا بمێننەوە. دەست خۆش بۆ جەنابت. چاودا سیارە شەوێ کۆڵم دەندۆکێ کەوێ باسکم بۆ بکا بە سەرێن بە جوود خەومان لێ بکەوێ لە خودادا کەم تەمەنا مەرگم ڕەپێشت کەوێ لە من و لە گولەکای مێرد کاممانە زۆر خۆش دەوێ. ئای وای وای بەلەنگەر چاو باز و ئەبرۆ سەقەر دەست لە باوە هەڵنەگرم ئیزرائیلم بێتە سەر بێتە سەرم ئیزرائیل ڕازی نەبێ بێ دەلیلێ سوێندی دادەم بە قورئان و بە شاڵی سەیدی زەمبیلێ دەڵێم هێشتا جەوانم داوانم ئەمگرە بەدیل. سوڵتانیە باسکم واژۆ لەسەریدا خۆشەویستێ میوانیە هەلە بەرام وازە دەبم ناسکێ دەی باوکانیە. شتێک کە زۆر عازابی داوم، شتێک کە زۆر ناڕەحەتی کردووم ئەم بەشەیە کە لەگەڵ ئەم پیاوە بەڕێزانە هاتووین شتێک تۆمار بکەین بۆ نەوەی داهاتوومان یا بۆ تەئریخ بۆ وڵاتەکەمان. ماوەی چەند ساڵێک لەمەو پێش هاوارم کرد جەزرە وەسەتێکان واز بێنین لە بیئارتۆن، واز بێنین لە هیتەر چیمەنتۆ، واز بێنین لە قیر، واز بێنین لە کۆمەڵێک کاشی. ئەو ئەزموونانەی کە من دائەنیشم ڕۆژانە هەتا ئێوارە لە تیکتۆکم و لە فەیسبووکم و لە پەیجەکەمۆ ڕێنمایی ئەدەم ئەگەر نەگەم بە ئەزموونێک ئەو زمانەم ئەبڕم باسی بکەم و میللەتەکەم گۆڵ بخوا. ئەو دارەی کە ئێوە ئەیبینن هەمیشە کە باس لەوە ئەکەم با جەزرە وەسەتیەکان لە ئێستەشۆ ئیتر تێکی بەین باشترە بەڵام مع الاسف ئێستەش کە ناو ناحیە و قەزاکانمان نوێژەن ئەکەینۆ دەسەکەینۆ بە هەمان چیمەنتۆ و بە هەمان بی ئارتۆن و بە هەمان کاشی. من وتم وا ئەکەین نەیەڵین بەڵام سەیرەکەین زیادی ئەکەین. چی بکەین؟ ئەم دارە هەوێنێکە بۆ ڤیدۆکانم، هەوێنێکیشە بۆ هەرێمی کوردستان. من ئەگەر نەگەم بەو ئەزموونە بە تۆ ناڵێم لە ڤیدۆکانما. ئەگەم بەوە بۆیە بە تۆ ئەڵێم. ئەگەر سەیرێکی بکەین تۆ بچۆ بەرامبەری من. باشە. با من و تۆ لێرە تەمسیلێ بکەین. باشە. تۆزێ بڕۆ دواتر. باشە. ئەو دارە کام لای وشک بووە؟ ئەو دارە ئەم لای وشک بووە، دەستی ڕاستی من. دەستی ڕاستی تۆ. بەڵێ. دەستی چەپی جەنابت. باشە. دەسێک بە لەو هیتەرە بۆم. بزانە فێنکە یا گەرمە. نا ناو لەپت بخە خوار. چییە؟ گەرمە. گەرمە؟ بەڵێ. باشە. سەعات چەنە؟ با سەعاتی دەقیقە بەمێ. سەعات یانزە و 40 دەقەیە. یانزە و 40 دەقە. با یەک و دوو دەست بخاتە سەری. یەک و دوو. یەلکەیەکا بە یەلکەوە ڕۆن. وتمان کام لای وشک بووە؟ لای چەپی هەردووکمان ئێستا. باشە با بێین. ئەمەم بۆ تۆزێ ڕاکێشە. خەریکی بڕینەوەیە. ئەمەم بۆ تۆزێ ڕاکێشە. لەسەر خۆ با نەقڵیشێ. تەبعەن بەڕێزان ئەمە بەم شێوازە نەئەبڕا، ئەمە بە هەزارەها تەلەبەی زانکۆم پێ فێر کردوە چونکە لەبەردەمی درگای زانکۆکەمایە. ئەها کامێرەکە بسوڕێنن. بەڵێ. خۆم حەزم کردووە لقێ دار بسووتێ بۆ ئەوەی وڵاتێ ڕزگار کەم. وانەیەک ببەخشیتەوە. فەرموون. وانەیەک. ئەوە بوو بە تووتن. لەگەڵما وەرن بۆ ئەحماوا. باش. وەرە بۆ ئێرە، سەلاجەیە یان نا؟ بێگومان. زۆر زۆر ڕاستە. هەر زۆر زۆر فێنکە وەکوو جەناب ئەڵێ ئەحماواکەیە. ئادەی ئەم لایەشم بۆ بگرن. کێشەی هەیە؟ نا. ئەی بۆ هەڵنەسین جەزرە وەسەتیەکان بکەین بە خۆڵ و چیمەن و گوڵ و گوڵزار ئەوسا دارێ بنێین؟ ئەی بۆ هەڵنەسین ئەو هەموو پارەیە ئەو هەموو سەروەتەی ئەم هەرێمی کوردستانە ئەدرێ بە داری گرانبەها ئەینین ناو جەزرە وەسەتیەکان کونێکی بۆ ئەکەین وەکو ئەئەمە لە مانگی حەوتا لە قفڵە کوژێتۆ؟ ئەی بۆ هەڵنەسین جەزرە وەسەتیەکان لەمەولا ئێمە بیکەین بە خۆڵ و خۆڵ زائیدەن چیمەن، چیمەن زائیدەن گوڵ، ساڵی داهاتوو دارێکی لەسەر بناژین. بەس بە داخەوە ئێمە هەڵەسین داغڵی ناو جەزرە وەسەتیەکانمانە بین، ئەو گوڵە زەردە دەریەنین. ئەم بەردە ڕەق و تەقەی تیا ئەنێین. دارێکی تیا ئەنێین، ئەمە هیتەر، ئەمە هیتەر، ئەوە هیتەر، ئەوە هیتەر، پەرەمێزێکیش لەسەرو ئیشەکا. ئەگەر یەن وڵات سەوز کەین، ئاوا سەوز نابێ. ئەگەر یەن وڵاتمان بەو هۆکارە بەرین کە بۆ نەوەی داهاتوومان سوودێکی هەبێ ئاوا ناڕوا. کەواتە بۆ بووژانەوە چی بکەین؟ ئەوەیە کە پێتەڵێم ئێمە ئەبێ هەر لە ئێستەوە. ئەم جەزرە وەسەتیانە وازی لێ بێنین و هەڵیشگیرێنۆ. ئەمڕۆ هەڵگیرێنۆ باشترە، پێنج ساڵی تر، سێ ساڵی تر، چوار ساڵی تر دارەکەشمان بۆ ناڕوێ لەسەر گڵەکە. باش کاک ئازا من لە بەردەم ماڵەکەمدا لەتێکی گوێزەکە سووتاوە. بەڵێ. لەتێکی تووەکە ڕزیوە. بەڵێ. گەڵاکانی بەر لە ئێستەوە پایز نەهاتووە و لەتێکی من جوە پرسیارێکت لێ کەم باش. ئایا ئەو لەتە نەکەوتۆتە بەری گرە بەری دەرەوە. ڕەق بوون و. سەداسەد. کەواتە بەڕێزەکانم نەک یەخەی ئەمی گرتووە کە کامێرەوانێکە کە هاتۆوە مقابەلەی من یەخەی هەرێمی کوردستانی گرتووە. هیوادارم هیوادارم سوودێک لە ڤیدۆکانم وەرگیرێ. لێرەوە ڕێز و حورمەتم هەیە بۆ هەر چوار باشە پارچەی دەستت کوردستان. خۆش بێ. لە بەشێکی دیکەدا هەر من ئەم بەرنامە هەوڵ دەدەم بەش بەش وەکو زانیاری لەگەڵ بیسەر و بینەراندا بمێنمەوە، ئێوەش لەگەڵماندا بمێنەوە تا زیاتر زیاترین زانیاری بە ئێوە بدەین. بەڕێزان بۆ تەواوکردنی شۆستە و بیئارتۆن و قیر، بۆ تەواوکردنی دارە وشکەکانمان، بۆ تەواوکردنی لەتێ لە دارەکە وشکە بێ و لەتێک ئەمێنێتۆ بەر خۆڵ و شێکە، ئەمەوێ ئەم ڤیدیۆیە بسەلمێنرێ. پێنج ساڵە دانیشتووم بە دیار توێژینەوەیەکۆ. دە ساڵە دانیشتووم بە دیار عەمەلیاتی دارێکۆ، لەبەرئەوەی دارێکی هەرێمی کوردستان لە ناو نەچێ گەر عەمەلیاتی کەم گورچیلەی بگۆڕم. ئەگەر تۆزێ کاکە بچێتە ئەو لاوە من پرسیارێ لە تۆ ئەکەم. لێرەوە سەیرێ بکە کام لای گیای زۆرە؟ ئەوە ڕاست و دروست دیارە کام لایە. کام لای گیای زۆرە؟ لای چەپی جەنابت لای ڕاستی من. باشە خۆر لە کوێوە هەڵیە؟ خۆر لێرەوە هەڵیە. دەسی بگرن من قیچ ناڵێم پرسیار لەوە کەم خۆر لە کوێوە هەڵیە؟ ئە لێرەوە هەڵیە. خۆر لە کوێوە نیشێ؟ ئە لێرەوە نیشێ. لای خۆرنشینی ئێواران کوا گیا؟ نیە. نیە نیە. ئەی لای خۆری بەیانیان؟ بێگومان گەش و جوان. باش وەرە پێشتر بەڵێ. کامێرەکەش با بێ. ئەبینی خۆری ئێواران چۆن توێکی هەڵدا؟ سوتانویەتی. نەسوتاوە هێشتا. نەسوتاوە. چونکە هەر ئاو بڵاو کردنەوەکە نایەڵێ بسوتێ. باشە. ئەمە بۆیە ئەمەم کردووە تەلەبەکانی زانکۆ بێنمە ئێرە کە بەرە بەرە بە مروری زەمان ئەمە لام وایە 20 ساڵی تر وای لێبێ کە دارەکانی تر بە یەک ساڵ ئەسووتێن 20 ساڵی تر سەیرکە ئەویش 50 ساڵی تر وشک نابێ ئەم دارە بەڵام سەیرکە وەکو وایە ئینسانێ بچێتە بەر خۆرێک پێستی بسووتێ توێژاڵێک و بە کرێمێ باش بێ ئەمە توێژاڵێکە باشە بۆیە تۆم هێنا و کەناڵەکە بۆی بیسەلمێنین بۆ وشک بوونەکە، سەیری ڕووی خۆری بەیانیان کەن، سەیری ڕووی خۆری ئێواران کەن، سەیری پێستی ئێواران کەن، سەیری پێستی بەیانان کەن، ئەڵێی ئەڵێی دار بەڕووە. بێگومان زۆر جوان ماوەتەوە. کەواتە عەزیزەکانم باش. چاڵ کردن بۆ دارەکانمان بیخنکێنین بە هیچ شێوازێ. ئەمە ئەمە ئەمە. ئەبێ ئاو بڵاو کرێتۆ، دارێک لە ئەحماوا لەسەر شێیەک، نەک دارێک خنکێنەر بێ و چاڵێ بێ بەڵام گیا نەبێت. باشە ئەمە ئەمە خاڵێکە کە جەنابت ئاماژەی پێ کاک ئازاد. بەڵێ. لێرە شتێکی کە هەیە پرسیارێک کە دروست ئەبێت ئەوانەی کە داریان هەیە لە ماڵەوە شارەزایی ما وەکو جەنابت نییە. لە خزمەتە. خزمەت لە ئێمەوە. ئەڵێین ئەم دارە لێکەینەوە بۆ گەشەی ئەم دارە زیاتر ئەبێت. ئەمە لێکەینەوە بۆ گەشەی ئەو دارە زیاتر ئەبێت. ئەوە ئەگەر لە تورکیا بیکەی قەینا، ئەگەر لە هۆڵندا بیکەی قەینا، ئەگەر لە ڕۆژهەڵات بیکەی قەینا، تەنانەت بگرە ئێستا ڕۆژهەڵاتیش نابێ بکرێ تیایا. ئەگەر لە ئەڵمانیا بکرێ قەینا. بۆیە من هەمیشە وتوومە دانانیشم لە شوێنێکا کە پڕۆفیسۆرەکانی دەرۆی تیا بێ. من سوود نابینم لە بیرۆکەی ئەوێ. چونکە ئەگەر ئەو ڕاسەکا با بێ لە شارەزوورا دارەکەی هەڵپاچێ. ئەگەر ئەو ڕاسەکا با بێ لە شارەزوورا تەماتەیەک بناژێ لە پاڵ ئا ئەم عەرزە دەستم بەرێ؟ دەبزانم دەستە سووتێ یان نا؟ وەڵا سووتێ. کەواتە عەزیزەکەم. وەکو خۆت ئەڵێی دەستە ناسکەکانی کەواتە عەزیزەکەم سەیرکە با بێین با بێین باسێ لە شتێ بکەین. ئەمە عەقڵێک دایناوە وا نەزانی لەویایە ئەمە کردوومە بە چەترێک بۆ ئێرە. بۆ سووتاویەکە بۆ. حەوت دۆنم زەوی لێرایە حەوت دۆنم زانکۆ حەوت دۆنم عەمەلیات حەوت دۆنم بیرۆکە حەوت دۆنم ئەقڵ. باش باشە لەگەڵ ئەم دۆنم و ئەقڵەیا خورماشی لێیە گوێزیشی لێیە. بەڵێ. وایە؟ بەڵێ ئێستا ئێمە باشترین خاکین بۆ خورما چونکە ئێمە چووینە شوێنی جنوب. وایە. جنوب بوو بە جەهەنم ئیستا خورماکانی تیا ئەچن. وایە بێگومان. تێگەی؟ بێگومان. ماوەیەک تر ڕۆژهەڵاتیش ئەبێ خورما بناژێ. چونکە من وتومە سیلسیلەیە قاردرمەیەکە ڕوا. وایە وایە باشە دەچمە سەر ئەو مۆزەخانە جوانەی کە جەنابتان کارتان لەسەر کردووە کە فێرگەیەکە زانکۆیەکە داتان ناوە پێم خۆشە ئەوێش ببینم دەچمە ئەو لاش شتی کەم زۆر لە خەیاڵە باسی ئەو شتەی کە تۆ باسیەکەی ئەبێ تۆ بێ هەفتەیەک لای من خێمەیەک هەڵبەیە گینا تۆ بتەوێ من ئیمڕۆ بزانی بۆ من پانزە 20 ساڵە عەمەلیاتەکەم تۆ تەوێ بە دەقەیەک هەمووی بۆ شەرح کرێ. باشە هاوارمان لەسەر هەنجیرەکانە. ئەچمە لای هەنجیرەکان بزانم کێشەی هەنجیرەکانی ئێمە چییە و هەنجیرەکانی جەنابت بۆ جوان دەرەچن. بەسەرچاو. وانییە؟ بەسەرچاو. بە ناوی خوای گەورە و میهرەبان یەکێک لەو شتانەی کە هەمیشە سەری زمان و بنی زمانم لەسەرێتی لە تۆڕی کۆمەڵایەتی ڕادەی شێ دروستکردنە لەم وڵاتە. ئێستە لەم ڕیزە ترێیە، لەم ڕیزە مێوە بۆ ئێوەی بەڕێز ئەیسەلمێنین. ژێر ئەم ترێ شێمان بۆ دروست کردووە، ئەوە ترێکەیەتی. هەر ئاوا بۆسە، هەر ئاوا بۆسە. ساردەکە، ترێ ساردەکە. باشە؟ باش. گەڵا تازەکە. کە خۆی یاپراغە بێ. بەڵێ گەڵا تازەکە مانگی هەشتە. باش کامێرەکە با لەگەڵما بێ لە کوێ شێ نامێنێ ئاو نامێنێ با لەوێش بەرنامەکە تەواوکەر بێت. لە کوێ ئاو نامێنێ؟ لێرە نامێنێ. سەیرکەن. ئێستا بە چاو دیارە. لێرە نامێنێ ئاو. باشە سەیرکەن. ئەو بخە ئەو دەست. باشە. گەڵایە شێدار ترێ جوان گەڵایە گەرم. سووتا. هیتەرێکیش. ئەمەیان وەزعی بەس زۆر ئەوە خراپە. بەس ئەوە چەوە ئەوە ئەوە فێنکەکەیە. بێگومان. ئەوە گەرمەکەیە باشە بۆیە هەنجیرەکەش و ئەوەرێ عەزیزەکەم. جا ئەم ئەم گەڵایە ئەمانوت بۆ گەڵا مێوەکە. بەڵێ. ئەم گەڵایەش یانی سووتاوە بە کەڵکی هیچ نایە. باشە سەیرکەن. ئەگەر بەمە قایل نەبی مانگ لەتکەی بەدەست قایل نابی. ڕاست. ئەگەر بەمە قایل نەبی. ڕاست. شێ نەما با دەرچین لە وشکی هەر لەگەڵما وەرن. باشە. وشکی کۆتایی دێ ئەگەین بە چی؟ بە تەڕی. دووبارە گەشانەوە دروست ئەبێتەوە. تەزبیح و مەزبیح ناخوا لای من بەخوا. دەست خۆش. چییە؟ وەڵا زۆر شێدار و خۆش فێنکە. باش. هەقی ئەو گەرمایەی کردەوە کە پێشتر هەبوو. چییە؟ وەڵا ماشەڵڵا. کاکە ئەوە نازی هەیە بیخەیتە سەر جلەکانیشم قەیناکە. سەیرکەن عەزیزەکانم هەر شتێک نەسەلمێ لای من تمەنی ئەرزشی نییە. یەنە خوارەوە بەرە بەرە نەیەڵین کە زووتر بگا و بیخەینە بازاڕ. باش. سەیرکەن گەشتینە گیایەکی زۆر. کامێرەکە با ڕووبکاتۆ سەرۆ بزانین کوێ گیای زۆرترە. سەیرکەن. لەو بەشانەیا کە سووتابوو. بەڵێ گیا کەمترە، گیا کەمترە. شێ نییە، ڕەحمەتی لێ بێ. وشکە، گەرمە. تەواوە. با بێینە سەلاجەکە. مانگی سێ. با بێینە بەرسیلەکە، مانگی سێ. بەرسیلە. ئەگەر زۆرێک لە کۆمێنت بنووسێ کاک ئازاد ئەو مێوە دووبەرە ئەیکەین بە بەری یەکەمی. چونکە ڕێگەی تیا نایەڵم و با ئاگادار بی بۆ ئەوانەی کە بڵێ وانیە و وایە. ئەوە بخۆ. عەفوم کە. ترشە یان نا؟ ترشە. وەڵا ترشە. دە ئەگەر پیاوە بگا. دەی لەمە بخۆ. یەک ترێن. چیە؟ وەڵا شیرینە. دە وەرن با بە هەموومانەوە ئەم وڵاتە جوان کەین. دە وەرن با بێ بێ سەماد و دەرمان جوانی کەین. دە وەرن ئێمە لەم هەرێمە بەس شێمان نوقسانە، فێنکیمان نوقسانە، ئەوەتا من لێرا سووتام. ئەوەتا ئا بەو سەلاجەیە چیم کرد لەو ترێیە. ئێستە لێرە مانگی چوارە، لەویا مانگی هەشتە ئا لەویا. ئەی تۆش گلەیی هەنجیرم لێ ئەکەی. بە هەزارا ڤیدۆم بۆیە هەنجیرەکەم وشکە بێ و کەوێتە خوار ئەوە وشک بوو کەوتە خوار. سەیری کە. ئەوە هەنجیرەکەتە. کاک ئازاد. مناڵێک بە هەنجیرێکۆیە تازە قۆزاخەی کردووە تۆ ئەتەوێ تۆ ئەتەوێ جوانی کە هەر گەرماکە نایەڵێ ئەو مناڵە بژی بەو دارەوە هەڵەوەرێ. جا شتی هەڵوەرین ڕێک نەسەن کاک ئازاد جوان پێناسەی کرد. قەدر و قیمەتی ئەمە لای من هەیە، فڕێی نایەم، دواتر یا دەیخۆم یا هەر چۆن هەیە قەدرەکەی ڕائەگرم و ئەیبەمەوە لەگەڵ خۆما. وایە؟ ئیلا ئەم وڵاتە. بەس ئا ئەمە ئەوانەی کە هەڵوەرین، ئەوانەی کە زەعیف بوون. سەیکە. یا فڕێ ئەدرێن، وانیە؟ سەیکەن عەزیزەکانم، هەر بەردە. هەر بەردە. هەتا ئێستەش چەوەکەت تەڕە. هەر بەردە. ئێسەش ساردە. بەڵام ئەوە هی تەرە. ڕاست. بەس لەبەرئەوەی ئاوێک بڵاوکەینۆ تۆزێک وەڵڵاهی بەخۆو نازانی چاڵەکە سێ ئەوەنە ئاوت تێ کردوە ئەچێتە خوارۆ ئیسفادە ئیسفادەی لێ ناکەی چاڵەکە ڕوبعێ لەوە ئاوی تێکە سێ ڕوبعەکەی تری بڵاو کەرۆ دارێک لەسەر فێنکیەک ئەوە سەمەرتە. ڕاست. ئەم دارێک دارێک لەسەر بێشەیەک ئەوە سەمەرتە. باش. لێرەوە ڕێز و حورمەتم هەیە بۆ. باشە ڕێزداریت. من پێم خۆشە ڕێز لەم دەستە ماندووانە بگیرێت، لەم کەسانە بگیرێت کە هەوڵ بۆ میوەی تەندروست دەدەن کە لە بازاڕەکانی هەرێمی کوردستاندا هەبێت، نەک ئەو میوانەی کە لە دەرەوەی هەرێمی کوردستان نازانێت بە چی بەرهەم دەهێنرێت و بە چی پەروەردە دەکرێن. من لێرە دەستی ماندووبوونی گەنجەکەم ماچەکەم کە بە هەزارەها گەنج لەم وڵاتە لە سەد تەن تەماتە، لە 200 تەن تەماتە، لە 300 تەن پەتاتە، لە 500 تەن شووتی بەرهەمێنێ لەم وڵاتە، دەستی ماندووبوونیان ماچەکەم، بەڵام بە داخەوە تا ئێستا نەمانتوانیوە پاڵپشتێک بین بۆ ئەوەی کە ئەو بەروومە جوانە لەم هەرێمە یا لە ناوخۆ بازاڕێکی بۆ دروست کەین یا شتێکی تری لێ بکەین. باشە کۆتا قسەم پەیوەست دەکەمەوە بە وەرزی هەنجیر و بە کورتی لەسەر هەنجیریش هەندێک قسە دەکەین کاک ئازاد بە کورتی باشە لەگەڵمان بن. ئێستا گەین و نەگەین و وە چوونە نێو بازاری هەنجیرە. بەڵێ. هەنجیری باش چییە؟ چۆن هەنجیری باش بەرهەم بێنین؟ چۆن متمانە بە هەنجیری باش کەین؟ با ئێمە واز لە چۆن و چۆن هەنجیر بەرهەم بێنین، با ئێمە هەڵسین دەست خەینە سەر برینەکە. برینەکە چییە؟ کاتێ کە هەنجیرمان حەملە بێ. باش. دار کەی گوڵەکا؟ دواتر لە پایز و دوای پایز و ئانەوە. دار لە پایزا خەز دەکا. عەفو عەفو لە بەهار لە بەهارە عەفو. ئەوە ویستم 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 بۆی ڕوون کەمەوە. نا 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 عەفو. ئا چەند غەڵەت تێگەشتووین. لە کەیگا گوڵەکا؟ لە بەهارەوە. ئای سۆخ ئەڵێ ئەڵێ زانام لە بەهارا گوڵەکا وایە؟ بەڵێ. من ئەڵێم نا. دە باشە. لە پایزا. من نییە من تەسلیمم. لە پایزا خەز نەکا لە بەهارا دەریەبڕێ. باشە پرسیارێکی ترت لێ ئەکەم. باشە. کامێرەکە با بێتە پێشەوە. ئەم لقە پیشان بە کام لقی بەریە؟ لقی بەری ئیسە بەر بەر بە کوێوەیە؟ لای دەستا بەر بە کوێوەیە؟ وەڵا بەر بە سەرەوەیە تەقریبەن. نا لێرە لێرە بەر لە کوایە؟ بەمانیە؟ بەڵێ بەڵێ بێگومان. باشە دیوتە دیوتە ئەمە بەر بگرێ؟ نەخێر. ها؟ نەخێر. باشە ئەی خەیرە ئێمە ئە ئەمە فڕێ ئەدەین و ئەیقرتێنین لە کاتی خۆیا و فڕێ ئەدەین و حەملەکە لەبار ئەچێ؟ بەرەکەمان لەبار ئەچێ. لەبار چوو تەواو. باشە مەبەستت ئەبێ لە حەملەکە لەبار لەبارە ئەکەوێ. لە بۆسین تا لقی تازە ئەکاتۆ حەملی تر ئەکاتۆ ئەداتێ ئەو کاتە ئەچێتە کاتی گەرماکە و فڕێ ئەدا. ئەی ئەوە بۆ بۆ ترێکەش واردە ئەو ئەی چۆن قسەیە. ئەی بەڵێ. بۆ لای من هەنجیرەکان مەڵێ هەنگوینە؟ ها؟ وەکو ترێکە. بۆچی لای من هەنجیرەکانم هەنگوینە بۆ؟ کەواتە دارەکەی نایەڵم خۆر بیسوتێنێ ڕووتی ناکەمۆ حەملەکەی لەبار نابەم ئەگەر حەملەکەیم لەبار برد لقی تر لای بە تازە بە دەستمۆیە. ئەوە ئەوە زۆر حەزی لەوەیە. جا هی تری ئا کەواتە ئەوە ڕۆحی منە. نەفسمان نەیەتە سەر. کەواتە من نایەڵم گەرمی بێتۆ، نایەڵم قەدەکەی بسووتێ و نایەڵم مناڵەکەش لەبار بەرێ. جوانە. ئەو کاتە لە مانگی پێنج و شەشا من هەنجیر ئەخۆم، بەڵام بڕاوەکە ئەچێتە مانگی هەشت، ئەچێتە پانزەی حەوت، ئەچێتە یەکی حەوت، کەواتە کەوتمە گەرماکە. کە کەوتمە گەرماکە تەحەمولی گەرماکە ناکا و هەڵەوەرێ، ئەی ئەم بۆ هەڵناوەرێ؟ بەس ئێستە. ئەم هەنجیرەی کە خواردمان ئەو هەنجیرە نییە کە لە بازاڕ ئەی چۆن؟ وەرە بۆ ئێرە وەرە سەیرکە. کەواتە هەنجیرەکانی من مەقەسیان لێ نادرێ. سەیرکەن وەرن. ئەوە سێ ساڵ عومرێتی ئەڵێی تەپڵەکە. ها سەیرکەن عەزیزەکانم ئەڵێی تەپڵەکە. ئەڵێی تەپڵەکە. ماشاءاللە. کەواتە حەملەکەی لەبار نەچوو. لەبار نەچووە لە شوێنیش لە شوێنێکیشایە. بەڵێ کەواتە ڕووت نەکرایەوە. کەواتە ئەحماوایەکیش لە ژێریایەتی دایمە شێ دروست ئەکا. ئا سێرکەن. جوان جوان. دەست خۆش بێ. ئەوەنە شیرینە سەی مێروولە کەن. مامۆستا ئەو مێروولە لابە نابی خۆن. سەیرکە عەزیزەکەم کامێرەکە با بێ. تخوا مەعقولە من ئە ئەم هەموو هەنجیرە. بەردارە. بەردارە توخوا مەعقولە مەقەسی لێ دەم و فڕێی دەم مەعقولە دە با بوەرێ دەی ئەوەرێ لەبەرئەوەی ئەوە لە ئەحماوایەکایە دوورە لە گڕە و گەرما نەقرتاوە کاتی خۆی مناڵەکەی لەبار نەچووە ئێستە مناڵەکەی بۆ خۆی گەنجێکی تەحەمولدار بە گەرما و سەرما. ئێمە باسی حوکمی چاومان کرد کاک ئازاد. بەڵێ. سەیری کە کاک ڕێباز بە حوکمی چاو بێ ئەم هەنجیرە ئاوا کەمی گرتووە. ئەیە بێ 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 دیار نەبێ. بەس وەکو جەنابتان ئەڵێ ئەحماواکەی ئێ باشە ئەگەر کامێرەکە بێ با با هەر یەکسەر تێکەڵاوی ناو هەنار بین. باشە. باشە؟ بەڵێ. ئەو هەنارەی کە لە دەستپێکەوە دە باسمان کرد. ئەم هەنارەی کە ئەگەر کامێرەکە لەگەڵما بێت ئاوا هیچە بینی؟ نەخێر. دە تخوا کامێرەکەم بۆ بێنە. تخوا کامێرەکەم بۆ بێنە بچۆ ناوە. کەواتە ئەزانی ئەوە چییە؟ ئەوە ئەو دارەیە کە کرا بە چەتری. ئەو شێداریەیە کە ئەوە ئەو شێدارەیە کە ئێستە مانگی سەیکە ماشەڵا هەر ئاوا سێرکە. تخوا بێنێ پێشو تخوا ها سەیکە. سێ سێ و چوار چوار. کەواتە لێکردنەوەکەشی بەقەدەر ڕوبعێکی باڵا بەرزەکەی تێناچێ. ڕاستە ڕاستە یانی کارئاسانتریشە. لێرەشەوە ڕێز و حورمەتم هەیە بۆتان ئیشەڵا برنجەکەش کە ئاو سەرف ناکا کۆمەڵە بیرۆکەی ناوازەی تر هەیە ئیشەڵا بە زووترین کات دەیخەینە بەر چاوی بینەران. جا من لێرەیا کاک ئازا پرسیارگەلێکم مابوو بەم پرسیارە تێ بەم پرسیارانە کە کردم تێر نابم بەڵێ. و بیسەر و بینەریش پرسیارگەلێکیان هەیە لە جەنابتان وەکو جوتیارێکی نمونەیی وەکو کەسایەتیەک کە جێی شانازین بۆ هەرێمە من لێرەدا ناچارە بم بەجێتان بێڵم یا بیسەر و بینەر بەجێ بێڵم ئەتر نازانم دەرفەت کەیێ بێ بۆ ئەوەی کە زیاتر قسە لەسەر ئەم بەرهەمانەی دیکە بکەین ئەو کارە جوانانە ئەو وانانە ئەو قوتابیانە ئەو کەسانە کە هاتوون لە لای جەنابتان وانەیان وەرگرتووە لە ئەمڕۆدا بوویتە هۆکارێک فاکتەرێک بۆ بوژاندنەوەی زیاتری کوردستان و کشتوکاڵی کوردستان دەستخۆشیتان لێ ئەکەم منیش ڕێزم ماندوو هەیە نەبن. و منیش ئاگادار بە. خەونەکانم ئەوەی کە پێی ئەگەم ئیمڕۆ نایەڵم شەو بێ بەسەریا ئەڵێم نەوەکو لە ئەسنای ئەم ڕۆشتنەم بۆ ماڵۆ تیاچم حەتمەنێ لێ بێ هەموو نیوەڕۆیەک من لە ناو ئەو هۆدەی خۆما ڤیدۆ بڵاوێکەمۆ بیسەر یەنە بینەر یەنە سەر ڤیدۆکانم بە کامێرە ئیلا بتوانم تاوەکو دڵۆپی خوێن لە جەستەما بێ خزمەت بە گەل و نیشتیمانم بکەم. هیوای لەش ساغیت بۆ دەخوازم. چاو ماچم. با ئەم لاولاشت ماچ کەم. ڕێزم هەیە. یاخوا لەش ساغ بیت بەڕێزی. سپاس. دووبارە سپاس بۆ کاک ئازاد کوردستانی جوتیارە نمونەیەکەی کوردستان من ناڵێم هەڵەبجە چونکە لە ئێستەیا لە ناوخۆیی دەرچووە لە لۆکاڵی دەرچووە لە وڵاتانی دیکەشەوە ئەم جوتیارە نمونەیە هەموومان شانازی پێوە دەکەین هیوادارم لەم بەرنامەدا توانیبێتمان سوودێک بەو کەسانە بگەیەنین کە ئارەزوو و مەیلیان بۆ کاری کشتوکاڵی بۆ کاری هەرچۆن هەیە خزمەتکردنی سەوزایی هەیە هیوادارم هەموو لایە تەندروست بن هەمووشتان لەم با بڵێن هاوینەدا یا لە وەرزەکاندا لە هاتنە کایەی ئەو بەرهەمە خۆماڵیانە هەوڵ بدەن گرنگی بەو بەرهەمە خۆماڵیانە بدەن تا موحتاج و و ئەوەی کە پێ دەگوترێت لە دەرەکییەوە بەرهەمەکانی دیکەمان بۆ نەیەت، بەرهەمێکی تەندروستی خۆماڵی بخۆین. سپاس بۆ هاوکارە ماندوونەناسەکانم کە ئەمڕۆ زۆر ماندوو بوون لەم بەرنامەیەدا. دووبارە سپاس بۆ کاک ئازادیش. شاد و کامەران بن. خواتان لەگەڵ. شانگۆڵ تواکەت ڕازیانە. خەرێ.